لە دوای وەڵامدانەوەی ئێران لە سەر ڕەشنووسی ئەوروپا، هیوایەکی نوێ بۆ نزیکبوونەوەی ڕێککەوتنی ئەتۆمی سەری هەڵداوەتەوە. بەڵام هەندێ پسپۆڕی سیاسی هۆشداری دەدەن لەوەی نابێت هەنگاوە ئەرێنییەکان تێکەڵی خەیاڵپڵاوی بکرێن. هەندێک چاودێر ئەوە بە خاڵی ئەرێنی لە قەڵەم دەدەن کە ئەمجارە دوور لە چاوی کامێراکان گفتوگۆکان بەڕێوە دەبرێن. هەر لەو بارەیەوە دەیڤد دیڕۆشی بەرپرسی پێشوو لە پنتاگۆن و پسپۆڕی زانکۆی بەرگری نیشتیمانی بێ هیوایە لە گفتوگۆکان، چونکە بە بڕوای ئەو کەسانێک دیالۆگ دەکەن دەیانەوێت بە هەر نرخێک بووە بگەنە گرێبەستێک. بەڕێوەبەری دەستپێشخەری داهاتووی ئێران لە ئەنجومەنی ئەتڵەسی باربارا ستیڤن بڕوای وایە تاران دەستبەرداری خواستی لادانی سوپای پاسداران لەسەر لیستی تیرۆر بووە. داوای گرەنتی ئیدارەکانی داهاتووش ناکات بۆ دەرنەچوون لە ڕێککەوتنەکە. ئەوە بە ئەرێنی ناودەبات. دەڵێت، ئێران داوای کردووە لە ئاژانسی ئەتۆمی چیتر لێکۆڵینەوە لە ڕەهەندی سەربازی دۆسیەی ئەتۆمی تاران نەکات، چونکە بەشێک نییە لە نەخشەی کاری گشتگیری هاوبەش. لە هەفتەکانی ڕابردوودا چەندین بەرپرسی ئێرانی ئاماژەیان بە توانای وڵاتەکەیان بۆ بەرهەمهێنانی چەکی ئەتۆمی کردبوو. بەڕێوەبەری ئاژانسی وزەی ئەتۆمیش باسی پێشکەوتنی بەرنامەی ئەتۆمی ئێرانی کردبوو. پێدەچێت هەموو ئەو لێدوانانە بە ئاڕاستەی گوشار بن بۆ ڕێککەوتنی نوێ. چونکە ئەوانەی چەکی ئەتۆمی دروست دەکەن لە میدیادا باسی ناکەن. دەیڤد دیرۆش لە نیگەرانی ئێران تێدەگات، کە لە دوای ئەو گەشتە گەورەیەی دیالۆگ جارێکی تر ئیدارەی نوێ لەو ڕێککەوتنە پاشەکشە بکات. هەندێک لە چاودێران بڕوایان وایە بۆی هەیە حیزبی دیموکرات زۆرینەی یەکێک لە ئەنجومەنەکانی کۆنگرێس یا هەردووکیان لەدەست بدات. ئەوەش ڕێگر دەبێت لە سەرلادانی سزاکانی سەر ئێران، بەتایبەتی هێشتنەوەی سوپای پاسداران لەسەر لیستی تیرۆر دەکرێتە پاساوی هێشتنەوەی سزاکان، چونکە ئەو سوپایە خاوەنی چالاکی گەورەی ئابوورییە. بۆیە ئەگەر بایدن لە قۆناغی داهاتووشدا سەرۆکی ئەمریکا بێت، هێشتنەوەی ئەو سوپایە لەسەر لیستی تیرۆر، لوغمێکی ترسناکە بۆ خاڵیکردنەوەی لە نێوەڕۆکی کە هەڵگرتنی سزاکانە، چونکە تاران دەیەوێت سوودی سیاسی و ئابووری بەرچاو لە ڕێککەوتنەکە وەرگرێت. جا ئەگەر ئیدارەی سەرۆک ئیبراهیم ڕەئیسی هەروەکو سەرۆک ڕۆحانی بەبێ دەستکەوت بگەڕێتەوە بۆ ڕێککەوتنی ئەتۆمی، دەکەوێتە بەر ڕەخنەی جەماوەری وڵاتەکەی کە بەڵێنی دابوو بەهێز و سەرکەوتوو بێت لە گفتوگۆکاندا.